گشتی و دانشتوانی سنوری قزاقه با تایبەتی دڵنیا دەکەنەوە کە سەنگەرەکانی بەرگری پارێزراوە و ڕێگە نادەن تیرۆرسان دزە بکەنە نێو خاکی کوردستانەوە. هاوکە ستایشی خۆڕاگری و ورەبەرزی هاوڵاتیانی قەزای داخوق دەکەن و ڕای دەگێنن هەڵوێسی جوامێرانەی ئەوان و هێزی زیاتریان پێدەبەخشن وان لێدەکات پێداگری زیاتر بکەن لە بەرگریکردن لە خاکی نیشتیمان. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری قەزای داقوق ئاماژە بەوە دەکەن تاکو دوادڵۆپەخوێنیان بەرگری لەم خاکە دەکەن و هاوڵاتیانی ئەو سنوورێش دڵنیا دەکەنەوە جارێکی تر دیرۆرستان ناتوانن بستێکی خاکی کوردستان ببەزێنن و فەرماندەکانیشیان ئەڵێن هێزەکانی پێشمەرگە باورەیەکی پۆلاینەوە ئامادەی هەر ڕووبەڕووبنەوەیەکدان. هێزی پێشمەرگە ورێکی پۆلاینیان هەیە و بەردەوام لە مراقبەکردنی دوژمنەکانان کە بەناوی دەوڵەتینا ئیسلامی و داعشەوە لە منتەقەیە ئەگەر بیانەوێت بیرکەنەوە هەر پلانێک دابنێن لە دژی خەڵکی منتەقەیە یا لە سەر هەر بستەخاکێکی ئەم وڵاتە بەرپرسانەوەی زۆر خێرا و کاریگەریان لێ ئەدرێت و ئێمە ئێستا لەناو سەنگەرەکانی پێشمەرگە داین بۆ دڵنیاکردنەوەی دانیشتوانی ئەم ناوچەیە و خۆشتانە بینن ورەی پێشمەرگە ورەیەکی پۆلاینە ورەیان بەرزە و هەر کاتێکیش پێویست کات ئێمە لێرە یا لە هەر شوێنیش تر بێ بە هەمان هێز و توانە و ورەوە بەرەو ڕووی دوژمنەکانی ئەم گەلە دەبینەوە. ورەی پێشمەرگەکانمان لێرە زۆر بەرزە و ئامادەشین و هەر پێشهاتەک بکرێ بۆمانە ئەو دوژمنانە بێن بۆمان ئێمە بەرپرسیان بدەینەوە و ڕاویان بنینەوە لە هەموو شوێنە بستێک خاچی کوردستان دەریان کەین. ئێمە وەکو هێزەکانی پشتیوانی دوو هێزی پێشمەرگەی کوردستان دیارە لە هەر شوێنێکەوە لە هەر ناوچەیەکی کوردستانەوە ئەگەر هێرشی مدفعی دوژمن هەبێ بۆ سەر هەر شوێنێکی کوردستان ئێمە ئامادەین بە دەقات و قورستەر وەڵامیان بێنەوە. لەبەرەوەی ئێمە لە ڕووی هێزەوە لە ڕووی چەکەوە چەکەکانمان زۆر زۆر پێشکەوتوون لە ڕووی مشقی پێشمەرگە و ئەفسەرەکانەوە ئەفسەرەکانمانەوە مشقێکی زۆر باشیان کردووە لە ڕووی تەقەمەنیەوە تەقەمەنێکی زۆر زۆر باشمان هەیە. ئێمە ئێستا لە ڕووی معنەویاتیش و لە ڕووی هێز و لە ڕووی چەک و لە ڕووی ساحە و ئەرزیشەوە زۆر مسەیتەرین بەسەر وەزاکەیە. ڕۆژانە ئەگەر ئەوان لە شوێنێکەوە هاوەنێک مدفعی کتێبگەین ئێمە بەدەیان مدفع و سەدان مدفع وەڵامیان ئەدەینەوە. لەبەر ئەوە ئێمە دڵنیای خەڵکی کوردستانەکەینەوە کەوا ئەوان هەم لە ڕووی هێزی مەشاتۆ هەم لە ڕووی هێزی مدفعیەوە بەتەواوەتی وریان بەرداوە. خەڵکی کوردستان دڵنیا دەکەینەوە کە ئێمە لە بەرکانی جەنگ لە پێشەوەین ئەم سەتانە ناتوانن بستەی خاچی کوردستان ببەزێنن. ئێمە وەکو پێشمەرگە هەم کاتێک ئامادەن ڕووبەڕووی ئەو سەتانەی داعش بینەوە. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان لوای پێنجی ئامادەی چەمچەماڵ ئامادەین تا ئاخر دوڵەپێی خوێنمان بەرگری لەم خاکە و نیشتمانە دەکەین. ئەو چەتانەی داعشە خەیاڵیان خاوە ئەگەر بتوانن یەک بستەی بێن داگیری خاکەمان بکەین. بەو پەڕی ورەوە ئینشاءەڵا پەنا بەخوا پشت بەخوا ئێمە ئامادەین لە هەموو کات و ساتێکە ڕووبەڕووان ببینەوە. هاوڵاتیانی قەزای داقوق و دەوروبەری ئاماژە بەوە دەکەن ئەوان پشت و پەنای هێزەکانی پێشمەرگەن و دووپاتی دەکەنەوە هەر کاتێک پێشمەرگە پێویستی بە ئێمە بێت ئامادەین بچینە سەنگەرەکان. کە هێزی دووەمین لە دوای پێشمەرگەوە کە بەرگری لەم شارە و لە خاک و نیشتیمانی خۆمان بکەین کە ئەبینە قەلغانێک بۆ بەرگریکردن لە خاک و نیشتیمان و لەم شاری خۆمان دڵنیا بن دیرۆستانی داعش ئەو شەمشەمە کوێرانە ئەو چەتەنە ناتوانن یەک بستی خاکی ئەم شاری ئێمە داگیرکەن تاکو هێزی پێشمەرگە و ئێمە وەستامین وەکو هێزی دووەم لەم سنوورە. ئێمە وەکو جەماوەری قەزای داخۆق پشتیوانی هێزەکانی پێشمەرگە دەکەین پشت و پەنای ئەوانین داواکار هێزەکانی پێشمەرگە بمێن ناوچەکانمان. ئێمە پشتی هێزی پێشمەرگە بەرنادەین پشتیوانی بە هێزی پێشمەرگە دەکەین و هەر کاتێ پێشمەرگە داوام لێ بکە ئێمە پشتیوانیکی بەتایبەتی بۆ لە دیفاعکردن لەسەر قەزای داقوق و بەرامبەر چەکەکانی داعش. ئێمە وەکو هاوڵاتی قەزای داقوق پشتگیری خۆمان بۆ پێشمەرگە دووپات دەکەینەوە کە لە بەرەکانی جەنگن لە ڕووبەڕووبوونی تیرۆریستاندا. هەر کاتێک هێزی پێشمەرگە پێویستی بێ ئێمە بێ ئێمە ئامادەین بە خوێن پشتیوانیان لێ بکەین. هێزەکانی پێشمەرگەی کوردستان بەگیان فیدایانە لە سەنگەرەکانی بەرگری دژی تیرۆریستان وەستان و ڕێگە نادەن جارێکی دیکە دوژمنان و تیرۆریستان بێنەوە خاکی کوردستان. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. لیوا هیوارەش وتەبێژی ژووری ئۆپراسیۆنەکە